سڵاوتان لێ بێت و کاتتان باش بینەرانی خۆشەویست خۆشحاڵم کە ئەمڕۆ بە شێوەیەکی ڕاستەوخۆ بە یارمەتی هاوکارانم لەگەڵتان نەبم هیوادارم ئەو پڕۆگرامەی کە بۆمان ئامادە کردوون و پێشکەشتان یەکەم بە دڵی ئێوە بێت و سوودی لێ ببینن خۆشەویستانی وەک دەزانین کە لە ماوەی ڕابردووە هەتاکو ئەم کات و ساتە کە قسەی تیاکەین کە کاتێ ڤایرۆسی کۆرۆنا هەواڵی گەرمی ڕاگەیان و میدیا بوو بە شێوەیەکی گشتی هەم لە کوردستان هەم لە جیهانیش ئێمە وەکو پرۆگرامەکەی خۆمان پرۆگرامی با پابند بین و بە یارمەتی هاوکارانمان توانیمانە زیاتر گرنگی بە ڤایرۆسی کۆرۆنا بین و هەروە هەموو ئەو هەواڵ و زانیارە گرنگانی کە لەسەر ڤایرۆسی کۆرۆنا کە گرنگ بووە بە بینەرانی ڕابگەێنین لە ڕێگەی هەموو ئەو دکتۆرە دڵسۆز و ئازیز و خۆشەویستانەی کە هاتوونەتە ستۆدیۆ لەگەڵمانا بوون و هەروە هەموو ئەو کارمەندانی تەندروستی و بێگومان هەرێک و لە پسپۆڕە جیاجیاکان میوانداریمان کردوون و لەگەڵمانا بوون بۆیە هیوادارم لە ماوەی ڕابردوو هەتاکو ئێستا هەموو ئەو پڕۆگرامانەی کە پێشکەشمان کردوون سوودێکمان بە ئێوە گەیاندبێت و بێگومان ئێمە هەر بەردەوام ئەبین بەڵام لەسەر پڕۆگرامی تەندروستی پڕۆگرامی تەندروستی کۆتایی پێندرە و دەستەکەین بە پڕۆگرامە هونەرەکانی خۆمان بۆ مێوارەیە دکتۆر زانا حەمید مەحمود لەگەڵماندایە کە پسپۆڕی ڤایرۆلۆجیە کە پێکەوە بێگومان هەر گفتوگۆکەین دەربارەی ڤایرۆسی کۆرۆنا و هەروە دەربارەی ئەو دەنگ و باسانەی کە لە ئێستایا بۆ بە هەواڵی گەرمی ڕاگەیاندنەکان ئەویش دەربارەی دۆزینەوەی ڤاکسینە هەم لە وڵاتی بەڕیتانیا هەم لە ئەمریکاش با بزانین ئەوانە تا چەند هەواڵێکی دڵخۆشکەرن و هەروە ئەنجامێکی باشی ئەبێت و بێگومان ئەمانە و کۆمەڵێک زانیاری گرنگ لەسەر ڤایرۆسی کۆرۆنا دکتۆر زانا گیان بەخێر بێیت زۆر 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 سپاس بۆ ئامادەبوونت زۆر سپاس بۆ ئێوەش زۆر سپاس دەکەم دکتۆر زانا لە ئێستا وەک دەزانین کە سپاس بەخوا کە ڤایرۆسەکە لە وەکو تەشەنەسەندن ڕووی لە کەمی کردووە تا ڤایرۆسەکە ڕووی لە کزی کردووە بەڵام توشبوو هەر هەیە و ڤایرۆسەکە لە ناومانە هەر ماوە وەک دەزانین کە بەرەو جێژنیش دەچین کە ئەمە زیاتر قەرەباڵغی لە بازاڕ و لە شوێنە گشتیەکانیشا دروست دەکات و بەڵام ئەوەی جێی دڵخۆشیە کە ڤایرۆسەکە ڕووی لە کەمی کردووە لە ڕووی ژمارەی قوربانیان و توشبوونیش هۆکاری ئەمە چیە هۆکاری ئەوەیە کە ڤایرۆسەکە ئیتر ئەو توانا و قودرەتی نەماوە یاخود ئەوەیە کە پابەندی هاوڵاتیانە؟ بەڵێ دەستان خۆش بێ سپاس بۆ بەرنامەکەی بەڕێزت. سپاس بۆ تۆش. بێگومان زۆربەمان شارەزاین بەڕاستی لە لە دۆخی چۆنێتی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا و چەند جۆرێک یاخود چەند نمونەیەکی بەرجەستەمان لەبەردەستایە چ لە وڵاتی خۆمان کە ئێمە هەڵکشانی یەکەممان هەیە پێشووتر و دواتر بەداخەوە هەڵکشانی دووەم کە زۆر بە شێوازێکی توند هێرشی هێنایەوە بۆمان و دراوسێکانیشمان کە چ لە وڵات شارەکانی خواروی عێراق و چ وڵاتی ئێران چ تورکیا ئەمانە کە بەڕاستی دراوسی ئێمن وە سنوورەکان بە تەنیژ یەکەوەن بۆیە ئەکرێ لە ڕێگەی هاتوچۆوە زۆرتر هۆکاری گواستنەوەی ئەم ڤایرۆسانە بێ بەڵام ئێمە وەک تێبینیمان کردبێ بەڕاستی ئەتوانین لە لە ساتی سەرهەڵدانی ڤایرۆسەکە لە وڵاتی چینەوە ئەگەر سەیر کەین لە زۆربەی وڵاتەکانیش کاتێکی زەمەنی دیاریکراو هەیە بۆ بۆ هەڵکشان و دابەزینەوەی ئەو ڤایرۆسە تەنانەت بەپێی شوێن جاری وای بەپێی شار زۆرجار بەپێی وڵاتەکەش ئەگەر بێت و ئەم ئەم وڵاتە یەک سەرچاوی ڤایرۆسی هەبوو بێ بۆ نمونە دواتر ئەو سەرچاوی کۆنتترۆل کردبێ بە شێوەیەک لە شێوەکان هەڵکشان و دابەزی کاتە لە هەموو وڵاتان بۆ شێوە بەڵێ دابەزین و هەڵکشان و جارێکی کە دابەزینی بەخۆی بینی و ئەوەی لە ئێستاش لە کوردستانیش بینیمان. بەڵێ بەڵێ ئینجا ئەم هەڵکشان و دابەزینە کاتێکی دیاریکراوی هەیە تا ڕادەیەک ئەتوانم بڵێم لە نێوان شەش بۆ دوانزە هەفتە یعنی بە زۆری بە زۆری لە هەشت بۆ دە هەفتەیە یانی حاڵەتەکان ئەگەر سەیری کەی بە زۆری لە هەشت بۆ دە هەفتەیە زۆر بەرزە بێتەوە و دواتر دائابەزێتەوە بەڵام لە هەندێک شوێن بە شەش هەفتە بە تەواوی کەمی کردووە لە هەندێک شوێن زیاتری خایەنوە چونکە هۆکارەکەی ئەوەیە هەتاوەکو ئەم ڤایرۆسە دەستی بگاتە زۆرترین خەڵک زۆرترین کەس بێگومان دابەزینەوەکە هێواشترە و سەرکەوتنەکەش سەریعترە یانی یەکسا گەر تێبینی بکەین ئێمە لە جاری یەکەمە لە هەڵکشانی یەکەمە ئێمە سەرکەوتنەکان زۆر بە هێواشی سەرەکەوت یانی ڕۆژانە چەند sample ێک دوو sample پێنج sample شەش sample ئاوا زیاتر ڕۆژی وا هەبوو ئەگەشتینە دە دە بەلامانەوە زۆر زۆر بوو یعنی ئێمە پێم وابێ ئەوەی من بیرم بێت زۆرترین تۆمارکردن کە تۆمارمان کرد دوانزە تۆمارکردن بوو هی positive لە ڕۆژێکا. لە شەپۆلی یەکەما لە ماوەی ڕابردووەکە. لە شەپۆلی یەکەما بەڵێ کە بەلامانەوە زۆر زۆر بوو. بەڵام بەداخەوە دواتر شەپۆلی یەکەم تەبعەن زوو دابەزیەوە سواز بۆخوا یعنی زۆری نەخایەند لە. سەرەتای مانگی پێنجا ئەتوانم بڵێم ئێمە تەواو تەواو دابەزی بوو و گەشتینەوەی کە نەخۆ ینی ینی کەیسی ژمارە سفر ڕابگەیەنین ئەو نێوانە بەڕاستی ئەتوانم بڵێم ینی فترەیەک یاخود کاتێکی وەکو ئەڵێی وەستان بوو ئەم کاتی وەستانە ئەتوانرا سوودی لێ بینی بۆی بەڕاستی ڤایرۆسەکە دەرنەکەوێتەوە بەڵام بەداخەوە لای خۆمان بە شێوەک لە شێوەکان بە بڕوای من پێچەوانە تێگەشتنێک ڕوویا بوو ئەم پێچەوانە تێگەیشتنە ئەوە بوو کە ئەم ڤایرۆسە لە وڵاتی ئێمە هێزی نییە لە وڵاتی ئێمە ناتوانێت خەڵک نەخۆش خۆ ئێمە سیستەمی بەرگری لەشی ئێمە سیستەمی بەرگری لەشی ئێمە بەڵێ من تەنانەت بیستوم ئەڵێ ینی کورد برنج و فاسۆلیا ئەخوا بۆیە سیستەمی بەرگریەکەی بەهێزە یاخود ئەو کوتانەی کە لە تەمەنی مناڵی یاخود بەڵێ باسی BCG یانین ئەوەش هۆ هاوکار بۆ ینی باسی ئەوانە کرا من کاتی خۆی هەر لە ئێرەوە بەس لە ستۆدیۆی ئەو دیبووین لەگەڵ کاک دکتۆر کامەران پرسیاری کرد من وتم قەناعەتم بەوە نییە وەکو خۆم چونکە ئەو توێژینەوانەی لە خێزانی ڤایرۆسی کۆرۆنایە کردومانە خێزانێکی زۆر زۆر ناسکن زۆر مەترسیدارن لە هەمان کاتشا زۆر ناسکن یعنی تەنانەت حتا من وەکو خۆم ناوم لەناوە ڤایرۆسە مەکربازەکە چونکە بە شێوەیەک لە شێوەکان بەردەوام خۆی ئەگۆڕێ بەردەوام نمایشی تازەی خۆی ئەکا و تەنانەت نایەوێت لە هاوشێوەکەیشی بچێت. یعنی ڤایرۆسە بەردەوام لە گۆڕانە. بەڵێ بەردەوام لە گۆڕانکاریە ئێستا ئەگەر یعنی ئێمە چەندین توێژینەوەی پێشوومان هەیە لە ناو خێزانی ڤایرۆسی کۆرۆنایە کە سەیرەکەین تەنانەت لە ئاستی هەندێک جینە بە تایبەت ئەو جینانەی کە کەوتونەتە سەر ڕووپۆشی ڤایرۆسەکە بە واتایەکی دەتوانین بڵین دڕکە جینەکان ئەو دەرچوانەی کە لەسەر ڕووپۆشی ڤایرۆسەکە هەن لە وێنەکانە زۆرجار نمایش کراوە ڕاستە زۆربەی گۆڕانکاریەکە لەو چوکڵانەیە ڕوئەدا ئەم ئەم شوێنەش خۆی لە ڕاستی ئەم دڕکانە هەر هەر کە تەرجومەی ئەەکەی لە ئینگلیزیەوە بە واتای دڕکێت ئەم دڕکانە بەرپرسن لە چی بەرپرسن لە وەرگرتنی خانە بۆ ڤایرۆسەکە ئینجا گۆڕانکارێکە کە لەو دڕکانەیە بە ڕێژەی 3% و زیاتر ڕوو ئەدا ئەو کاتە خانەی لەش یاخود دەتوانین بڵین بەرگری لەش ئەم ڤایرۆسە جارێکتر ناناسێتەوە بۆیە توانای خۆگۆڕینی هەیە یانی بە واتایەکی تر جلێکی تر لەبەرەکا و یەتەوە. واتە ئەگەر هەیە دکتۆر ئەوەی لە ئێستا ئەو کەسانەی کە تووشی ڤایرۆسەکە بوون و چاک بوونەتەوە ئەگەر شەپۆلێکی دیکەی ڤایرۆسەکە خوا نەخواستە جارێکی کە سەر هەڵبات و ئەو کەسانش ئەگەری توشبوونیان هەیە بەڵێ بەدڵنیایەوە ڤایرۆسەکە بەرگێکی نوێ ئەپۆشێ بەڵێ بەداخەوە تەنانەت لە ناو شەپۆلی دووەمە لە سەرەتای شەپۆلەکەیە چەندین کەس توش ببوون کە یەکێک لەو حاڵەتانە هاتەوە بۆ ئەوەی پلازما بە دوای ئەوەی یانزە ڕۆژ لە نەخۆشخانە بوو و دوو جار پشکنینی negative ی بۆ کرا و نێرایەوە ماڵەوە کە هاتەوە یعنی دوای تقریبن ئەتوانم بڵێم 20 بۆ 25 ڕۆژ بۆ ئەوەی پلازما بات یعنی پلازما ببەخشێ بە بە نەخۆشێکی تر بەداخەوە پشکنینمان بۆ کرد positive دەرچوو یعنی حاڵەتەکە زۆر سەیر بوو بەلامانەوە بەڕاستی دووبارەمان کردەوە هەمیسان positive دەرچوو چونکە هەمان ڤایرۆسە بەڵام کاتێک کە خۆی ئەگۆڕێ تەنانەت ئێستا ئێمە گەر لە لە وێبسایتی GS8 هەیە GSAID لە لە ئینتەرنێت کە تایبەتە بە داخڵکردنی ئەو ئەو بڵین بۆ ماوە مادانەی ڤایرۆسی کۆرۆنا شوێنێکی تەنخان کردووە سەرو 20 هزار بۆ ماوە مادە داخڵ کراوە تاوەکو ئێستا لە ئەمانە بە شێوەیەکی گشتی ئەتوانم بڵێم حەوت گروپ جیاکراوەتەوە حەوت یانی هێشتا نەبووتە گروپ لە ڕاستیا یانی گروپ هەر خۆی وشەکە ئینگلیزیە لە ئینگلیزیە ناونراوە بە clade clade هێشتا پێش پۆلێنکردنی حاڵەتێکە ینی بۆ منە تۆ کۆمەڵێک خەڵکت هەیە لە تەمەە لە یەکتر نزیکن بەڵام هەندێک جیاوازی تریان هەر هەیە لەگەڵ یەکە بەڵام ناچاری بەهۆی نزیکی تەمەنیان بیان خەیتە clade ێکەوە ئا بەو شێوەیە بۆیە ئێستا حەوت clade مان هەیە زۆر بەداخەوە ئەم حەوت clade ە ئەتوانن نەخۆشەکان یەکتری توشکەنەوە بۆ جاری دووەم. بۆ جاری دووەم ئەگەری توشبوونیان هەیە. ئەی دکتۆر مادەم لە ئێستا کە ڤایرۆسەکە یعنی ڕووی لە کەمی کردو ئەتوانی بڵین لە ڕووی تەشەنەسەندن و گواستنەوەشەوە ئەم ڤایرۆسە کەمێ لاواز بووە یاخود ئەگەر ڤایرۆسەکە بێگومان هەرماوە لە نێوانمانە ڕێگاکانی گواستنەوە خێرایی گواستنەوەی هەر بۆ شێوەیە یاخود لەوەشا ئەها کز بووە و لاواز بووە؟ ئەوەنەی من تێبینیەکم ئەتوانم بڵێم ڤایرۆسەکە هەمان ڤایرۆسە و هەمان قوتی پێشووی هەیە و بەداخەوە هەر کەسێکیش تووشکا ئەگەر ئێستاش بێ کە وا دەرئەکەوێ کە لاوازیەک هەیە بەڵام. لەو نەخۆشەیە ڤایرۆسەکە هەر هەمان ڤایرۆسە هەر هەمان کۆرۆنای و هەمان کۆڤید هەمان کاریگەری و هەمان نیشانەی هەمان کاریگەری دروست دەکا بە ڕەچاوکردنی حاڵەتە گشتیەکانی ڤایرۆسی کۆڤید 19 کە بە شێوەیەکی گشتی 80% 75 بۆ 80 خەڵک بە شێوەیەکی زۆر ئاسایی و سوک و سانا ئەیگرێ بەڵام بەشێک لەوانی 15% بۆ 20 بەداخەوە بە قورسی ئەیگرن و توانین بڵین تا نزیکەی 5% بە تەواوی ماندوویانەکە و مردنی تێکەوێ ئەم حاڵەتە تاکو ئێستا جێگیرە بە لە هەڵکشانی یەکەمیشا لە کوردستانە لە بەتایبەت لە سلێمانیا و لەم هەڵکشانەشە جیاوازیەکان تەنیا ژمارە بوون ڕێژەکان وەکو یەکن ژمارەکان بەڕاستی بەداخەوە زیادیان کرد ئەویش بە هۆکاری سەرەکی خراپ تێگەیشتن لە دۆخەکە و پابەند نەبوونی بەشێکی زۆر زۆری هاوڵاتیان بە نەبوونی قەناعەت بە خودی ڤایرۆسەکە هەروەک ئەوەی باسمان کرد. ئێستا پێت وایە کە خەڵک قەناعەتی بە خودی ڤایرۆسەکە کردووە و هەروەها وەکو شتێکی بەڵێ. مەترسیدار و کوشندە لێی ئەڕوانێت و تا چەند پابەندە؟ تا ڕادەیەکی زۆر ئەوە ئەوە کاریگەری کە زۆر خۆت هەر بوو. وەکو هاوڵاتییەکی ئاسایش کە لە شوێنە گشتەکان بەڵێ ئەگەڕێ بینیومە هاوڵاتیان ئەبینی. بێگومان هێشتا من بەڕاستی ڕازی نیم لەو لەو پابەندبوونەی کە هەیە وەکو خۆم و تێبینیم زۆر زۆرە و تەنانەت یەعنی هەندێ حاڵەتی زۆر زۆر ئەتوانم بڵێم سادەش هەیە ڕەچاو ناکرێ یەعنی یەعنی بۆ نمونە ئێستا هاونیشتیمانیان لە سیارەکانیانە بە تەنیان بەڵام ماسکەکەی پێوەیە دا ئەبەزێ ئەچێ شتەکڕێ لایە بە بۆی قسە بکە لە ڕاستە ڕێک بە پێچەوانەوەیە یعنی لە ناو سیارەکە پێویستە دای بنەی یعنی من ئێستا لانی کەم دوو مەتر و زیاتر لە جەنابت دوورم ماسکەکەم لای خۆم داناوە پێویستم پێی نییە چونکە بە هیچ شێوەیەک ئەگەر ڕەچاوی مەودای دوو مەتری کۆمەڵایەتی بکرێت بە هیچ شێوەیەک ڤایرۆس ناگۆزرێتەوە بەڕاستی بەڵام کێشەکە ئەبینین ئێمە زۆربەی زۆری ئەو حاڵەتانی کە ڤایرۆسەکەی تیاگوازراوەتەوە یان تەعزیە بووە یان شەکراو خواردنەوە بووە یان هەندێک حاڵەتی کۆمەڵایەتی تایبەت هەیە هەر کۆبوونەوە قەرەباڵغی هەر کۆبوونەوەیەک هەر نزیکیەک لە یەک کە بە تایبەت تێبینیەکە ئێستا لە حاڵەتی ئاساییە مرۆڤ لەسەر خۆیەتی بیرەکاتەوە ئەڵێ ڤایرۆسەکەی بەڵام کاتی ئەکەوێتە ئەو دۆخانەوە دۆخێکی تایبەتە لە ڕووی بڵین بڵین عاتفیەوە یان ئەوە تا حاڵەتێکی تەعزێباریە کە ئاگای لە شت نامێنێ ئەیەوێت تەعزێباری و سەرەخۆشی بکە یانەوە تا حاڵەتێکی خۆشیە کە جۆرە ئاهەنگێکە بە هەمان شێوە بیرێچێتەوە کە ئەم ئاهەنگە ئەکرێ یەکێک لەوانە هەڵگری ڤایرۆسەکە بێ بەڵام نیشانەی نەبێ. ڕاستە واتە بۆ ئیهتیمامە زۆر بە ئیهتیمامێکی زۆر گرانی بیری لێ ناکرێتەوە گرنگی پێ بدرێ بڵێ ڤایرۆسەکە هەر هەیە و لە ڕێگەی قەرەباڵغی و ئەگوازرێتەوە دکتۆر لە ئێستا گەزانین کە پلەی گەرما ماشەڵڵا زۆر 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 بەرزە باشە زۆر گەرمە یعنی گەرمایەکی تاقەت پڕۆکێنە ڕاستە ئایا ئەم گەرمایە یعنی ئەتوانین بڵین بەهۆی ئەو تیشکە بەرز خۆرە زۆرەوە ئیتر ڤایرۆسی کۆرۆنا ڕوو لە ناوچوو نەبێت یاخود خاویەکاتەوە لە شێوازی بڵاوبوونەوە و سوڕی ڤایرۆسەکە کاریگەری هەیە؟ بێگومان وەکو پلەی گەرما وەکو خۆی ینی لەسەر خودی ڤایرۆسەکە ئەگەر ڤایرۆسەکە لە دەرەوە بێ بەڵێ بەڵام ئەگەر لە ناو مرۆڤەکانە بێ هیچ کاریگەرێکی نییە. واتە گەر بە کەرەستە و بۆ کەلوپەلانەوە بێت لە دەرەوە ئێستا بۆ نموونە لە شوێنە گشتیەکان کە ئەتە تشکی خۆر لێیە لەو کەرەستە و کەلوپەلەکان. لە چەند دەقەیەکی زۆر کەمە لە ناوە کاریگەری هەیە تەنانەت لەم گەرمایەی ئێستایا ناگاتە یەک دەقە بەڵام بەڕاستی گواستنەوەی ڤایرۆسەکە لەو ڕێگانەوە زۆر کەمە یعنی ئێستا توێژینەوەی زۆر کراوە تەنانەت لە خواردن بۆ نمونە خواردنی delivery لە ئەوروپا کە خەڵکێکی زۆر ژیانی لەسەر ئەو جۆرە خواردنەیە توێژینەوەیەکی زۆر لە زۆربەی ئەو کەسانەیە کراوە کە تەنانەت پشکنین کراوە ئەو کەسەی کە delivery ەکەی گەیاندووە هەڵگری ڤایرۆسەکەش بووە بەڵام ڤایرۆسەکەی نەگەیاندووە لە ڕێی خواردنەکەوە بەڵکو ڕاستەوخۆ ئەگوازرێتەوە چونکە گەر ماسکە نایگوازێتەوە لێرە لە ڕێگەی خواردن و ئەگەری بڵاوبوونەوە و گواستنەوەی ڤایرۆسەکە زۆر کەمە زۆر کەمە زۆر کەمە بە توێژینەوە سەلمێنراوە زۆر کەمە چونکە ڤایرۆسەکە لەسەر تەنەکان زۆر نامێنێتەوە بە تایبەت لەم جۆرە کەشەی کە ئێستا هەمانە کەشێکی وشکی گەرمە بەڵام ئەتوانم بڵێم سوودەکەی بەڕاستی بۆ بۆ دابەزینەوەی توشبوون بە نەخۆشی ئەوەیە کە ئەوەنە گەرمە خەڵک توانای پیاسەی نییە خەڵک نایەتە دەرەوە خەڵک لە سەهۆڵەکە نامێنێتەوە تەنانەت گەر شەویش بێ خەڵک لەوەی بڵێم بە شێوەیەکی بەرچاو ناچێتە بازار بەڵام لە بەهارە ئەچوو لە بەهارا پیاسەیە کرد وانە لەبەر ئەوە ئەتوانم بڵێم لەو لەو ڕوانگەیەوە سوودێکی هەیە بەڵام بەداخەوە. وەک ئەوەی کە کاریگەری لەسەر ڤایرۆسەکە کە لەناو جەستەی ئێمەیە کاریگەری نییە. بە هیچ شێوەیەک گەر دەرەجە بگاتە حەفتاش هیچ کاریگەریی لەسەر جەستە نییە چونکە مرۆڤ لە جەستەی خۆیان بە شێوەیەکی ئاسایی 37% و دەوروبەرێتی و تەنانەت زۆرجار یعنی نەخۆشی وا هەیە گەیشتۆتە چل. گەشتۆتە 40 گەشتۆتە 39 و نیو بەڵام ڤایرۆسەکە لە ناو لەشا ماوە چونکە ڤایرۆسەکە تازە شوێنی خۆی گرتووە کە ناو خانەکانی لەشە بۆیە کاریگەر نابێت بەو پلەی گەرمیە کە بەرزەبێتەوە بەڕاستی. زۆر باشە دکتۆر لە سەرەتای قسەکانیشمە ئاماژەم پێکرد کە ئیتر جەژنە و دیسان قەرەباڵغی دروست بووە لە بازارەکان و خۆشمان بینیومانە لە جەژنیشا دیسان ئەو پەیوەندی کۆمەڵاتیە کاریگەری هەیە کە سەردانی ماڵە خزم و کەسوکارەکەین ئایا ئەگەر جەژن یانی ئەم جەژنە ئەو تێکەڵاویە دروست بێتەوە یانی خەڵک ڤایرۆسەکە بە هەند وەرنەگرن پێیان وابێ کە ئەم ڤایرۆسە ئیتر نەماوە لێرەیە پێت وایە کە دوای جەژن دیسانە بێ ئێمە چاوەڕێی شەپۆلێکی بەرفراوانی ڤایرۆسەکە بکەین بە هەمان شێوەی ماوەی ڕابردوو؟ بەڵێ بە دڵنیاییەوە بە دڵنیاییەوە ئەگەر بابەتەکە لە بابەتی متمانە پێنەکردن بێ یاخود ئەوەی کە بۆ نمونە هەر کەسێک خۆی ئەکا بڵین بە بە پسپۆر لە بوارەکەی واڵێ ڤایرۆسەکە نەماوە تەواو ڕۆیشت لەبەرەوەی بۆ ئەو ئاگادار نییە ئەو نازانێت دۆخی خەستەخانەکان چۆنە لەو ئاگادار نییە ئەو کەسانەی کە بەداخەوە توش بوون چ ناخۆشی و چ نەهامەتێکیان چەشت و بەداخەوە ژمارەیەکی ئێجگار زۆریش گیانیان لەدەست داوە کە ئەمانە هەموو دۆستان و ئەزیزانی ئێمەن و لێمان زیاد نەبوون بەڕاستی و ئەگەر کۆرۆنا نەبوویایە بە دڵنیاییەوە بە دڵنیایەوە بەپێی تازەترین توێژینەوە کە لە بەریتانیا کرا لە سکۆتلەند کرا هەموو ئەو کەسانەی بە کۆرۆنا گیان لەدەست دەدەن ڕاستە نەخۆشی تریشیان هەیە ڕاستە لەوانەیە هەنێکیان هەڵگری شێرپەنجە بن هەنێکیان نەخۆشی شەکرەیان هەیە بەڵام ئەگەر بێت و کۆرۆنا تووشیان نەبێ یانزە بۆ سیانزە ساڵی تر ئەژین. لەبەرئەوە بە دڵنیایەوە ئەم حاڵەتە حاڵەتێکە پێویستە زۆر ڕەچاوی بکەین بەڕاستی یەعنی من ناڵێم با جەژنە پیرۆزە نەکرێ بەڵام حاڵەتێکی زۆر سادەیە مەودای کۆمەڵایەتی دوو مەتر یعنی بچێ بۆ ماڵەکەی بەس لێی نزیک نەبێتەوە یعنی سەلامی لێ بکات لە دوورەوە ئەکرێ ئەزانی چۆن بەس لە کۆمەڵگای کوردی خۆمان کە ئێمە کۆمەڵگایەکی زۆر عاتفی و پەیوەندیە کۆمەڵاتیەکان لێرە زۆر بەهێز یعنی کە تۆ ئەی جەژنە پیرۆزە لە کەسێکی نزیک تەگەی تا باوەشی پیاکەیت و دوو ماچی نەکەی دڵ ئۆخەی ناکا. بێگومان وایە بەڵام یانی خۆت ئەزانی ئێمە زۆربەمان ئەو کاتەی کە کە کەرەنتین بوو ئەو کاتەی کە دواتر کە نەخۆشیەکە زۆر بڵاو بوو یانی بەشێکی زۆر زۆر لە هاوڵاتیان خەمی خۆی نەبووە بەڵام خەمی دایک و باوکی بووە خەمی نەنکی و باپیری بووە وانە یانی لەم حاڵەتەیە تۆ ئەبێ ئەوە ڕەچاو بکەی ڕاستە وەکو وتم 80% خەڵک بە شێوەیەکی سووک ئەیگرێ، بەڵام بەڕاستی ئەمە ئەوە ناگەیەنێ کە ئەم 80% ە هەموویان گەنجن، چونکە ئێمە 27 ساڵ، 28 ساڵ، 30 ساڵەکان، لە چلەکانا خەڵکێکی زۆر گیانیان هەبووە لە لەدەست دا. قوربانیانەوە بەڵێ. هەبووە. لەبەر ئەوە یەعنی من هەمیشە وتوومە ئەم ڤایرۆسە زەمانەتی نییە، گەرەنتی نییە بۆ تووشبوون بەم ڤایرۆسە و دەربازبوون لێی بە سانایی و بە سەلامەتی. ئەوەی کە ئەیگرێ و بە سەلامەتی لێی لێی ڕزگاری ئەبێ، ئەوە شوکرانەیەکی زۆری لەسەرە. باشە دکتۆر هۆکاری ئەوە چیە یانی ئێستا هەنێکمان کە ئەیگرین بەڵام بە سوکی ئەیگرین و تێپەڕێنین ئایا هەر سیستەمی بەرگری لەشەکەیە یاخود ئەمە ڕێژەی ڤایرۆسەکەی لە لەشمانە کەمە نیشانەکانی ئاوا سوکە و یا جاری وایە هەست بە نیشانەش ناکەیت؟ ڕاستە ئەتوانم بڵێم بڵێن فرە هۆکارە یعنی ئەکرێ هۆکارەکە لە لە جەستەی مرۆڤا بێ کاتێک کە وەرگرەکانی جیاوازتر بێت لە یەکێکی تر چونکە زۆر کەسمان هەبوو لە لە هەموو خێزانەکەی توش بوو بوون ئەم بە شێوەک لە شێوەکان پارێزگاریکی ئەو تۆشی نەکردبوو چونکە وتبووی من تازارێک گرم ینی لەبەر ئەوەی لە دایکیا دەرکەوتووە لە خوشکیا دەرکەوتووە لە براکەیا دەرکەوتووە وتێتی من هەر ئەیگرم ینی بەس ئەوان چونکە خۆت زانی هەموو کەسێک چەند ڕۆژێکی پێویستە بۆ ئەوەی نیشانەکانی سەر دەرکەوێت بەڵام ئەم کەسە خۆشببختانە ئێستا و ئێستاش تووشی هیچ شتێک نەبوو تەنانەت لە پشکنینەکەش یار نێگەتەڤ بووە. یانی ئەمە ڕاستە هەبوو بەڵێ. خێزانی وە هەبوو کە توش بوون بۆ نمونە باوکەکە توش بوو مناڵەکانی توش نەبوون یاخود بە بەڵێ پێچەوانەوە ئەمە بەڵێ هۆکارەکەی چی بوو؟ بابەتی مناڵ لە نێوان سفر بۆ ئەتوانم بڵێم شانزە ساڵیش باشە. تەنانەت هەر نەیانگرتووە ئەکرێ هەڵگر بووبن بەڵام هەر نەیانگرتووە وەکو نەخۆشی نیشانەیەکی ئەوتۆیان دیار نەبوو بەداخەوە تەنیا یەک بڵێن مێردمنداڵێک کە شەکرەی جۆری یەکەمی هەبوو و سیستەمی بەرگری بەداخەوە زۆر لاواز بوو بۆیە ئەو ینی توانی زەفەر پێبەرێ بەڵام بە شێوەیەکی گشتی مناڵ لێرەش و لە جیهانیش خۆشبەختانە هەر تووشی نابن. دکتۆر بۆچی یانی سیستەمی بەرگری لەشە؟ ئەمە ئەمە بۆچوونی توێژینەوە یانی بۆچوونی بە تەنیا بەرگری نییە وەرگری ڤایرۆسەکەیە یانی ئەم ڤایرۆسە لە لە بەیەکگەیشتن لەگەڵ وەرگرەکەیا زۆر زۆر هەستیارە یعنی بڵێن بە شێوەیەک لە شێوەکان بابەتەکە بابەتێکی زۆر زۆر زانستیە بۆ نمونە تۆ کاتێک وەرگرێک تەبێت لەم شێوەیە ئەگەر بێت و ئاوا هین نەبێ وەری ناگرێ وەنیە؟ چونکە ئەگەر ئاواهی بوو یەکتر ناگرن. تێبینی کراوە کە من بە حوکمی ئەوەی نزیکەی دوانزە ساڵ توێژینەوەم لە تەنانەت لە بابەتی وەرگرەکانی ڤایرۆسی کۆرۆنایە کردووە و کارم زۆر زۆر لەسەر کردووە خێزانی ڤایرۆسی کۆرۆنا یەک وەرگری نییە و کۆڤید 19 تاکو ئێستا یەک وەرگری بۆ دانراوە بەڵام من وەکو توێژینەوە ئێڵێم زۆر دڵنیام کە چەند وەرگرێکی جیاوازی هەیە و ئەکرێ بە شێوازی جیاواز داخڵی خانە ببێ بچێتە ناو خانەوە بۆیە لە کاتێکا ئێستا ئەبینین بۆ بابەتی مناڵ ئەو وەرگری کە ئێستا دانراوە بە وەرگری کۆڤید 19 بە زۆری لە گەورەیە دەرئەکەوێ ینی خۆی وەرگرەکە لە گەورەیە ئەتوانین بڵێن خۆی دەرئەخا بە واتە ئینگلیزەکەی پێوترێ expression ینی خۆ دەرخستن چونکە لە تەمەنی گەورەیە مرۆڤ پێویستی بەو پرۆتینەیە ئەمە خۆی پرۆتینێکە ئێمە نازانین ئەم پرۆتینە هاوکارە بۆ وەرگرتنی ڤایرۆسێکی کوشندە بەڵام ئیتر ئایا ڤایرۆسەکە ئەیدۆزێتەوە ئایا نازانی ئەمە ینی لی تێناگەین تەنانەت وەکو وەکو زانایان ئەم حاڵەتە حاڵەتێکی ئەوەیە کە لی تێناگەی تەنیا ئەوە زانی کە پرۆتینەکانی ئەم ڤایرۆسە بۆ ئەم جۆرە پرۆتینە دەست ئەیا و یەکتر ئەگرن کاتی یەکتریان گرت پێشوازی لە ڤایرۆسەکە ئەکەوە ئەیباتە ژوورەوە کە بردیە ژوورەوە ئەم ڤایرۆسە کە یەک دانە ڕۆشتێتە ژوورەوە یەک ملیار ڤایرۆس لەو سەرەوەیەتە دەرەوە و ئەم ملیارە هەموو خانەکانی تری ئەم مرۆڤە تووشەکەن بۆیە ئەو ئەو کەسە ینی کاتێک کە مکۆڵی بەرکەوتنێکی زۆر کەمیشی هەبێ ئەڵێ باشە خۆ من هەرچەند بیرەکەم و بەرکەوتنم نەبووە وەڵی بەس تۆزێک لەوێەوە ڕۆشتم تۆزێ قەرەباڵغ بوو ماسکیشم نەکردبوو ئێتەمان لەو کاتەیە یعنی ئەو ئەوترێ ئەگەرەکان لە دەقەش کەمترە تەنانەت لە دەقەش کەمترە چونکە ڤایرۆسەکە بەهۆی droplet ێکەوە بەهۆی دەنکۆڵەیەکی ئاویەوە زۆر بە خێرایی لە کەسێکەوە بۆ کەسێکی تر بەڵێ بە دڵنیاییەوە. زۆر باشە دکتۆر زانا ئەمێ ئەوە پرسم کە وەک دەزانین کە ئیتر لە دوای ئەم گەرمە تاقات پڕۆکێنە ئیتر بەر جەو فێنکە کات و کەشوهەوا بەرەو پاییز و زستانە چین. جا هەمووشی یانی ترس و خەمەکەی بۆ ئەو کات هەیە ئایا تر کە سەرما بوو ئەم ڤایرۆسەی تر زۆر ترسناگە بێت ئەوێ بە مەترسی و هەڕەشێکی گەورە بۆ سەر مرۆڤایەتی بۆ هەموو جیان چۆن ئێوە لەم ڤایرۆسە لە داهاتوی ئەم ڤایرۆسە ئەڕوانە ڕاستان ڤایرۆسە خاڵێکی کۆتایی نییە ینی ئەو سەری دیار نییە بەڵام پێتان وایە کە شەپۆلێکی زۆر ترسناک و مەترسیدار بڵاوە بێتەوە لە سەرمایە؟ نەخێر نەخێر هیچ حاڵەتێکی دیاریکراوی یعنی بێگومان نییە کە ئەوە بسەلمێنێ کە ئێمە پێشتریش باسمان کردو بەڕاستی زۆر دکتۆر قسەشەکەی بم بۆ رەخسەکانە پێبڕم ئەڵێ با لەم گەرمایە توش بم ئێستا کاتێکی باشە بۆ بڵاوبوونەوەی ڤایرۆسەکە بۆی بۆ ئەو سەر لە کاتی سەرماکەیا توش نەبم. نەخێر ئەوە بەڕاستی ئەتوانم بڵێم بابەتەکە بابەتی بەرگری جەستەیە یعنی لە هەر کەش و هەوایەکە ئەم کەسە توش ببێ بەرگری جەستەی ئیلا ئەگەر بڵێی بۆ نمونە تەنانەت گەرمای زۆریش هەر خراپە چونکە بە شێوەیەک لە شێوەکان کاریگەری لەسەر لەش دروست دەکات کە کە ئاو لە لەشتا ناهێڵێ یعنی بە شێوە ئۆکوڵی سیستەمی بەرگری بە باشی ئیش ناکات. گەرماکەش وەکو سەرماکە یعنی ئەوەنە مەترسیدارە بۆ سەر جەستە وەکو وەکو بەرگری بەڵام وەکو بەڕاستی ئەوەی کە بوترێ با خۆمان ئامادەکەین بۆ ئەو شەپۆلە گەورەیە شتی وا نییە یعنی ئەکرێ ڕوونەیە بە هیچ شێوەیەک ئەکرێ چکە ئێمە یەک دوو حاڵەتی تری ڤایرۆسی کۆرۆنامان هەیە کە لە پڕ دیار نەماون هەر هەر وجودیشان نەماوە یعنی ئێستا ئێستا بەس لە لە مختبەرەکانە ئێمە ئەو جۆرە ڤایرۆسە بۆ نە سارسی یەک بەس لە مختبەرە دەستمانەکەوێ لە دەرەوە نایبینین نەماوە تا ڤایرۆسە بوونێتی نامێنێت. تەنانەت هەشت مانگ بوو ئیشی خۆی کرد و ڕۆشت لە جنوب لە باشووری خۆرهەڵاتی ئاسیاوە دەستی پێکرد لە تایلاند و چینەوە لەگەڵ چەند وڵاتێکی دەوروبەر دانەدانەی حاڵەتەکان ڕۆیشتنە وڵاتانی تر بەڵام خۆشببختانە توانای ئەوەی نەبوو ئەم ئەم یعنی وەکو بڵێ ئەم پەتا جیهانگیریە دروست کات بۆیە پوکایەوە و نەما. سارسی ئەو ڤایرۆسانە ژانی لە ماوەی ڕابردووە کە هەبوون دکتۆر ئەوە بۆ شێوەی ڤایرۆسی کۆرۆنا ترسناک بوون یانی تەشەنایان سەندوو خەڵکیش بۆتە قوربانی و خەڵکیش توش بووە بەڵام لە پڕا نەماوە. بەڵێ بەڵێ ئێستا سارسی یەک ئەتوان ینی سارسی یەک بە گشتی پێم وابێ 895 کەسی کوشتووە هەڵە نەبم لە ژمارەکە بەس نەگەیشتۆتە هەزار. یانی تەنانەت لە کۆڤید 19 ینی لە سەرەتاکانە کە وردە وردە مردنەکان بەرزە بوونەوە هێشتا لێکچوونەکە زۆر دیار بوو کە لە سارسی یەک ئەچوو بەڵام تێپەڕی کرد و ئێمە ساڵی 2012 ڤایرۆسی مێرسمان هەیە کە هەر سەر بە خێزانی کۆرۆنایە و لە کەنداوی عەرەبیا بڵاو بۆتەوە بە دیاریکراوی لە سعودیە بە زۆری و لە وڵاتانی کەنداو تەنانەت لە ئوردن لە عومان لە یەمەن لە ئەوانە زۆربەی بڵاو بووە لە پێم وابێ قەتەر و ئیماراتیش ینی حاڵەتەکان زۆر بوون چکە من ساڵی پار توێژینەوەمان لەسەر ئەو ڤایرۆسە کرد ئەویش بە شێوەی لە شێوەکان دیار نەماوە بەس بە حکمی ئەوەی وشتر ئاژەڵی وشتر لەگەڵ شەمشەمە کوێرە بازنەیەکی گەیاندنن لە نێوان مرۆڤە بۆیە زۆرجار ینی ناو بەناو دەرکەوتوتەوە لە وشترا بەهۆی شەمشەمەکوێرەوە چونکە وشتر لە وڵاتانی ئەوێیە بەردەوام لە دەرەوەیە لە کەنداوی عەرەبیە و شەمشەمەکوێرەش بە شێوەیەک لە شێوەکان نزیکە بنەوە بە تایبەت لە شاخەکانە لە یەکتر بۆیە ڕوئەداتەوە ینی حاڵەتی مێرس بەس زۆر بە کەمی لە مرۆڤیشە لە سعودیە و لە دەوربەری ڕووی داوەتەوە بەڵام شایانی باسکردن نییە ئەوە نەکەمە بەڵام بەڕاستی لە بیدایەتە لە 2012 و 13 کاریگەریی گەورەی هەبوو و تەنانەت ڕێژەی کوشتنەکەی زۆر لە کۆڤید 19 زیاتر بوو بەداخەوە ینی ینی لە سەدا سیەکان بوو شەڵام ڤایرۆسەش وەکو ئەوە هەر دیار نابێت بەڵام هیوادارین لە ئێوە مێنێت وەکو نمونە هیوادارین دیار نەمێنێ دکتۆر کاتی پرۆگرامەکەم هیچ نەماوە بەڵام پێم خۆشە ینی ئەوەش گرنگە بۆ بینەران کە باسی ئەو ڤاکسینە بکەین کە ئەمریکا ڕایگەیان و لەگەڵ وڵاتی بەڕیتانیا و تاقیکردنەوەشیان لەسەر کردووە چۆن ئەنجامەکان دڵخۆشکەرن؟ بەڵێ بە خۆشحاڵیەوە تاکو ئێستا ئەنجامەکان زۆر باشن توانین بڵێن قۆناغی یەکەم سەرکەوتنی بەدەست هێناوە بەڵام یەک حاڵەت هەیە ئەویش ئەوەیە بەڕاستی ئێمە من وەکو وەکو واقع وەکو حاڵەتێکی واقعیڵم لە ساڵی 1940ەوە 1940ەوە ڤایرۆسی ڤاکسینی ڤایرۆسی کۆرۆنای پەلەوەر دروست کراوە هەتاوەکو ئێستا زیاد لە سەدان و هەزاران جار update ی بەسەر هاتووە، گۆڕانکاری بەسەر ئەم ڤاکسینەیا کراوە، تاوەکو ئێستا بەداخەوە نەیتوانیوە کۆرۆنای پەلەوەر کۆنتڕۆڵ کا ڕاستە. بە شێوەی یانی بە شێوازێکی نیهائی شتێک نییە کۆنتڕۆڵی کە بڵێ نەکردووە. قڕی ئەکات و لەناوی بەڵێ یانی بە هیچ شێوەیەک کۆنتڕۆڵی تەواوەتی ناکا، چونکە وەکو باسمان کرد ڤایرۆسەکە بەداخەوە لە خۆگۆڕینایە. یانی ئێمە هەمان کێشەمان هەبووە ئێستاشی لەگەڵا بێ، چۆن کۆرۆنا لە لە مرۆڤا هەیە، بە هاوتەریب لەگەڵ مرۆڤا لە پەلەوەرا بە شێوەیەکی بەرچاو بڵاو زیاتر بۆتەوە، بەربڵاوە بەڵێ تەنانەت لە مانگی ڕابردووە بەشێکی زۆر لە کێڵگە پەلەوەرەکان بەداخەوە زەرەر و زیانێکی زۆریان ڕاستە. بەرکەوتووە، لەبەر ئەوە ئەم حاڵەتە هەیە، بۆیە ئومێدەکەم من باشترین نەتیجەی هەبێ و ان شاء الله. سەرکەوتنێکی تەواو بەدەست بێنێ کە یەکجار ئینسان وەریگرت، ئێمە وەکو خۆمان یانی ئومێدێکی زۆرمان پێیەتی بۆ ئەوەی وەری بگرین و بتوانین باشتر لە تاقیکانە ئیش بکەین، بەڵام بەڕاستی ئەتوانم بڵێم چارەسەری سەرەتا و کۆتایی خۆپارێزی و خودپارێزییە لەم حاڵەتەیا و ئەم ئەم خۆپارێزیە زۆر وڵات سوودی لێبینی مەودای کۆمەڵایەتی سوودێکی زۆر باشی بوو کردنی ماسک لە دەرەوە لە شوێنە قەرەباڵغەکان سوودی زۆر زۆر باشی بوو هیوادارم خەڵک هەرکو چۆن بەرنمەکەی بەڕێستان پابند بوونە خەڵک هەمووی پابند بێ بۆ ئەوەی بەڕاستی بە تایبەت لە جەژنە جارێکی تر شەپۆلێکی سێیەممان بۆ ئینشاڵڵا ڕوونەداتەوە. هیوادارین. دەستەکانت خۆش دکتۆر زانا سوپاس بۆ تەواوی زانیارەکانت. سپاس بۆ ئەمڕۆ ئێوەش. ماندوومان کردی زۆر ئاساییە سوپاس بۆ تۆ. سەرکەوتوو بن سەرکەوتوو بن. بینەرانی خۆشەویستی بدا هیوادارم کە سوودتان لە پرۆگرامی ئەمڕۆش بینی بێت لە تەواوی ڕێنمایی و زانیارەکانی دکتۆر زانا. هیوادارم هەموو لایەکتان لەش ساغ و تەندروست بن. بە هیوای ئێوارێکی خۆش بۆ گشت لایەکتان خواتان لەگەڵ.